ڕوکنی یەکەمی شایەتمانەکە بریتیە لە اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە. اشهد یەعنی شاهیدی ئەدەم کە تەنها خوای گەورە اللە عز وجل خوای حەقیقیە و شاهێدی دەدەم کە محمد المصطفی علیە الصلوە والسلام نێرراوی خوایە. شاهیدی ئەدەم کە تەبعەن کەلیمەکە عەرەبیە اشهد زۆر بە موختەسەری باسی کەم، ئەسڵی وشەکە شین و هاء و دالە کە ئەوترێ شەهیدە. شەهیدە کۆمەڵێک مەعنای هەیە ئەمە یەکێک لە سڕی زمانی عەرەبی ئەمەیە. زمانی عەرەبی و لەفزی قورئانی ئەگەر هاتوو هەر کەلیمەیەک سێ بۆ چوارجار تیکرار بۆوە حەتمەن بگەڕێی بەدوایا یەکێک لە کەلیمەکان بناغەکەیە. یەکی کە دیوارە یەکی کە سەقفەکەیەتی وەکو کۆشکێک وایە یانی حوکمەکە لە دوای سێیەم دەرەچێ لێرە وشەی شاهیدیدانەکە زانینە زانین لە دوو ڕێگاوە دێ یا لە بینینەوە دێ خوای گەورە فەرمێ ولیشهد عذابهما طائفە من المؤمنین لە باسی سزای زینایە فەرمێ با کۆمەڵێک لە موسڵمانان سزاکە ببینن جەنابت یا هەر یەکێک لێوە کە بە بینین حادیسەکە ئەبینن دوای ئەتوانن ڕیوایەتی بکەن چونکە عیلمێکتان لا پەیا ئەبێ کە حادیسەکەتان دیوە بە بینینی خۆتان دووەم بە ئامادەبوونی خۆتان چونکە خوای گەورە باسی ڕەمەزانەکە ئەفەرمێ و فمن حض فمن شهد منکم الشهر فلیصمه هەر کەسێکتان گەیشتە ڕەمەزانەکە ئامادەبوو با بیگرێ بە ئامادەبوون و بینینەکە ئەم عیلمەمان لا ئەچەسپێ. بۆیە کە تۆ بتەوێ شاهیدێک لە دادگا بدەی قازێکە لێت دەپرسێت تۆ خۆت لەوێ بووی؟ ئەڵێی بەڵێ. ئەڵێ حادیسەکەشت بینی؟ ئەڵێی بەڵێ. ئەڵێ باشە بۆمان بگێڕەرەوە. یەعنی دوای حزور و نەزەر، بینینەکە، چونکە عیلمێکت بۆ دروست بوو. یەکەم کە ئەڵێین ئەشهەدو یەعنی وەکو ئەوەی کە خۆم حازر بم، وەکو ئەوەی کە بیبینم، ئەم عیلمەم لا ئیسپات بووە، سەلماوە، چەسپاوە، ئەمە عیلمەکەیە لەلام. مەعنای دووهەم کە لەسەر ئەمە دروست بووە ئیعلامە، واتە ڕاگەیاندن، ڕاگەیاندنیش بریتییە لە بەلاغ، ڕوونکردنەوە و گەیاندنی ئەو زانیاریەی کە پێمە. ئەمەش مەعنای ئیعلامەکەیە کە هەر تەوەری دووەمی ئەوە. تەبعەن ئەمەم بە تەفسیل ئەمانە باس کردووە، لەبەر گەر خوای گەورە لێمان قبوڵ کا ویستم ڕیسالەی دکتۆراکەم لەسەر ئەمە بێ، ئێستاش بەحسەکەم بە عەرەبی هەر ماوە بەس تەکمیلەم نەکردووە. دوای ئەم عیلم و ئیعلامە مەعنای سێیەم دێت، تەوەرە مەعنای سێیەم دێ کە ئەویش ئیقرارە، یەعنی ئەشهەدو یەعنی ئوقیڕ بڕیارەدەم، یەعنی ئەو کەسەی کە بڕیاری داوە دوای ڕوونکردنەوە و بەلاغ و گەیاندنەکە، دوای هەبوونی ئەو عیلمە کە لەسەر ئامادەبوون و بینینەکە ئەمانەی بۆ دروست بووە. یەعنی ئێوە تەسەوری ئەمە بکەن کە کابرا ئەڵێ ئەشهەدو اشهد ان لا اله الا اللە چەند شایەتمانێکی گەورە دێنێ. ئێ بۆیە خوای پەروەردگار لە سورەی ئالی عمران ئەفەرموێ، شهد اللە انه لا اله الا هو والملائکە واولو العلم قائما بالقسط، شاهیدی دانەکە کێ داوێتی لەسەر لا اله الا اللە کە شاهیدەکە هی خوای گەورەیە مەلائیکەتەکانن و اولو العلم ئەو کەسانەش کە زانان یانی چ ڕوتبەیەکی گەورەیە ئەو کەسەی کە ئەم عیلمەی پێیە و ئەزانێ گەیشتۆتە ڕادەی چی چ مەنزیلەیەکی شەرەف و گەورەیی کە ئەم شایەتمانە کە ئەم شاهیدیە ئەدا کە ئەزانێ وەکو بینین و حزور کە ڕائەگەیەنێ الذین یبلغون رسالات اللە ویخشونه ولا یخشون احدا الا اللە کە ئەو بەلاغی دینیە ئەگەیەنێ و لە غەیری خوای پەروەردگار ناترسێ ئینجا ئامادەیە ئیقرارەکا بڕیارەدا ئەم شاهیدیدانەی وەکو دادگایی شاهیدیەدا یەعنی داوەری پێ ئەکەم بەم شاهیدمانە حەقی پێ یەکلا ئەکەمەوە ئەنجا دوای ئەوە حوکمی قەزاوەتی دێ یەعنی من دوای زانین و بەیان کردن و بەلاغ و بڕیاردان لەسەری داوەریش هەر بەم شایەتمانە ئەکەمەوە و حوکمڕانی پێ ئەکەم کە کەلیمەی حوکمە لە ئەخیرا دێ هەر پێنج تەوەرە باسەکان لە کەلیمەی ئەشهەدوەکەیا هەیە بۆیە ئینسانی موسڵمان ئەم خەڵکەی کە ئێستە شایەتمانەکەی هەروا بەسەر زمانا دێ ئەوە پێی وترێ ئیمانی ئەعرابی. چونکە خوای پەروەردگار لە سورەی حجوراتا ئەفەرموێ، وقالت الاعراب آمنا قل لم تؤمنوا ولکن قولوا اسلمنا ولما یدخل الایمان فی قلوبکم. ئەعرابەکان، هەڵبەتە ئەعراب عەرەبی دەشتەکی نیە وەکو لە کوردیا تەرجومە ئەکرێ، ئەعراب پۆلێکن لەوەی کە خوای گەورە باسی کردوون، ئەعراب هەیە ئیماندارو بە تەقوایە، سیانزە ئایەت لەسەر ئەعراب باس ئەکا، سێ پۆلیان، سێ پۆل ئەیکا بە سێ پۆلەوە، یەکیان ئیماندارن و ئەهلی جیهادن و تەقوا و بەخشینن، یەکێکی تریان ساویلکە و سەتحی ئیمانیان هێناوە وەکو ئەمانەی کە شایەتمانیان هێناوە بەڵام نە هیجرەتیان کردووە نە جیهادیان کردووە. پۆلێکی تریشیان کە مونافیق و خراپەکانن فی الدرک الاسفل من النارن وەکو مونافیقەکان ئەوانیش خوای گەورە فەرمی الاعراب اشد کفرا ونفاقا. ئنجا شعوبیەکانی کۆن کە ڕەگەزپەرست بوون، فارسەکان، و قەومیەکانی ئەم سەردەمەش وەکو کوردی قەومی، تەرجومەی الاعراب اشد کفرا ونفاقا وتویان عەرەبەکان اشد کفرا ونفاقا، واش نیە مەعناکەی. و ئەعرابەکانیش مەعنای وا نیە عەرەبی دەشتەکین، ئەی کوردی دەشتەکی، ئەی فارسی دەشتەکی، ئەی ئەفریقی دەشتەکی. خۆ ناکرێ خوای گەورە غەزەبی لەمانە گرتبێ لەبەرئەوەی دەشتەکین. ئێ لە دەشتیشەوە ئالی یەعقوب هەموویان ڕۆیشتوون بۆ لای سەیدنا یوسف علی نبینا و علیه الصلوة والسلام اذ جاءکم من البد اذ جاء بکم من البدو خوای گەورە ئێوەی لە دەشتەوە هێنا. بۆیە سەلەمەی کوڕی ئەکوەعیش خوا لێ ڕازی بێ ئاخۆ وەختێ حەجاجی کوڕی یوسفی ثەقەفی بینی لەو دەشتە لە بیابانایە لەگەڵ ئەعرابە لەگەڵ لەگەڵ بەدووەکانایە لێی پرسی وتی ئەوە مورتەد بوویتە تۆ دوای یانی بوویتە تۆ بە ئەعرابی مورتەد بوویتە تۆ دوای ئەوەی کە ئیمان و هیجرەتت هێناوە لەبەرئەوە ئەمە دیاردەیەک بوو بۆیە ئەم ئیمانەی کە خوای گەورە داوامان لێکە ئەم شایەتمانە گەورەی لەسەرە دوای ئەم وشە گەورەی بۆ ئیختیار کردووە کاک ناسری ڕەحمەتی کاک ناسری سوبحانی ئەیفەرموو لەسەر ئەم وشەی شاهیدمان شاهیدیەوە ئەیفەرموو ئەمە وەکو ئەوە وایە کە ئەگەر تۆ سەعاتێکت لە دەستە یەکێکی تر سەعاتەکەی غەسب کرد زەوتی کرد بە زۆر لێی سەندی ئەمە غەسبی کردووە زەوتی کردووە مافی ئەو نییە بەس داگیری کردووە یەکێکی کە ڕووداوەکەی بینیوە ئەمەی کە ڕووداوەکەی بینیوە نابێ بێدەنگ بێ لەمە نابێ واز لە سەرخستنت بێنێ نابێ بڕوا سەعاتەکە ئیستیعارە بکا وەری بگرێ بیخوازێ یا لێی بکڕێتەوە یا قەرزی بە قەرز وەریگرێ هیچ ڕەفتارێک نابێ بەمەوە بکا ئەو کەسەش کە شاهیدیەدا هەر کاک ناسر ئەفەرموێ شاهیدیەدا کە حەقی خوا غەسب کراوە لە ئولوهیەتی بێ لە ڕوبوبیەتی بێ لە ئەسما و سیفاتی بێ لە حاکمیەتی بێ لە هەر شتێکی تری بێ لە هەر سیفەتێکی خوای گەورە بە هەر ڕادە و بڕێکی بێ بە هەر چۆنێتی و شێوازێک بێ تۆ شاهیدیە دەی کە ناشێ ئەمە ئاوا بڕوا بۆیە خوای پەروەردگار ئەفەرموێ لە شاهیدەکەی سەیدنا یوسفە ئەفەرموێ فشهد شاهد من اهلها ان کان قمیصه قد من دبر ان کان قمیصه قد من قبل شاهیدی دانەکەی لەسەر ئەمەیە.